هە پێ ئەحوی کرام لە زگەوتەکەی پێەمەریی خویان س لە الله و عليه وەوسەر لەم دانیشتوون. پێەمەریی خواستل الله و عليهی سلمەمانوەکومەدی ێک داشتون و دەستخۆشییان لێککا و بە خێراتنەوەیەکی گەرمیان لیکااو ئەمررگان یاخوا بخیوێتەوە ئەر جەمات ئەمران پێچۆن بوو، عڵین ولای قورببان ڕاستی سەرکردەیەکی لێ هااتوو. بەڵام ڕاستەکەی شتی حەزەکەی پێت بڵێ لە کۆمەڵێلایەنەوە رەخنەمان لە ئەمریک و ئاسەیە، حزك انت اخوي موجوده خوي والله ما باتوا حتى قياني حساسيتك يوا كعمري الخطاب خريب تيسري يعني تاو بلام ابو بكر الصديق رايقر فرمي اي عمر نكي عمر بلشوار شوار ما مسلمان بوا بلام ما دام بيغمر صلى الله عليه وسلم كردتي بس كردا حكمتك تاع استفزاز نبي بكر دا وكاني باي شكاني سمعا وطاعا بس ابو بكر بلام مخوط زاني يعني وزعك اي امي شتەکان ڕخنەکان لە ئەمریکرک ئازکردن لە مەجلستەکەی یاخۆی تەواجوی ێود دانیشتەوە و پێغمەری خخوااستە لە الل عليهلممگویانان لێگرێ. ئەفرم پێغمەری خاستە لە الله و ع عليهوەسەلم لە کەمینابووین هێرشمان ببوو بۆ کافرەکان ئەمانتوین دەستکەوتێککی باشیشمان دەستکەوێ وە بەتەواتیش پرزیان کردین لە پڕێکااوی ڕوەستن کەس بۆینێڕاکات کەس بووینیپش بە دویانە. کې مهشته اګمان مله باب تک هبو لبريك ابو اما براسي بو مان استعاب لكره عمي پیغمبر علي خاص الله عليه وسلم فرمي امر اماد بوكر امر فرمي پیغمبر علي خاص الله وسلم يكي ل ايشي حكمه دا و ناكري همشتي قرون کي تو بو سپاكت من لسرتاو کوملكس بن عربو معلومات شو انا كمبورګرن بليك افرانس پرزبون بو راكرن بە معلوماتی سەتاییمان هەبوو لە باززی شوێنی لەم لاو لەولایە کممینانداناوە بۆ ئەوی اگرگەر ئێمە ڕکەین بە دوییان مەساافێکەیە زۆر ۆشتین و ئێمەش پرزە بووین ڕۆشنەکانمان بەو شێوا ئازە بوو بەم لااو بۆلایە ئەمە لەم لاو لەلاوە زەفەریان تێبن. بۆ ئەوەی ئەم پێ کەسەش پرزە بن بەملااو بۆ لایە؟ لەو شوێنەیە ڕامگرتن وکمگوتم ێژمە بن بۆە. پێ ئەمەریخوااستی لە لااون سیرێک ئەسحاوی کرااینگگوسێکی ئەمریککرد. بەزارەر دەخەن فەرمی دەستەکانت خۆ بێت ئیشێککی عاقانت کردووە. ڕخنەی دووەامتان. ومەیککر خپ بە فەرمی وڵاییمەریخوا سااست. حەراسەکەی شتێک دەڵلونی من ن درووز بوو زۆرە سەدلم قورس بوو. با بە ئمەج شەرتەوا بووە. ووا گەڕاوینێتەوە. کشوهاز زۆر زۆر سااردە. پێویمانەوە بەەیقل لە ئاگرب بکەینەوە لە بەردەمخۆمان گەرمکەینەوە. لەپێکا ئەمرێکی دەکردێت ئەوەی ئاگر کات ی خمەە ئاگرەکەەوە کەسبووی نیەمشو ئاگر کاتەوە. بهو ماني كوجانو ديت الإيمج لبر خاطري كأميري كا ام هم ما نوش جنابي عبد كردو تبص الرأي وما سمع إيش ما نود بعلم راسك اللي ضل ما ناشتي أقدر يجبو بيعمل خاص وصل فرم إيه عمر تشي بو موضوع كأمشيان عمر فرم والله أي بيعمل خاص وصل سلم تشي لا توني هني إيه بابا والله منش جوش دخليني ايه مو كوان منش سر ما بو تابي يعني بلا من أمزاني ك أو هو زانا كم الله جنجانك يعني لكم الله شويني دورو وداناوا وبلا أمان راون راون بەڵام لە شوێنێک هاوەستاون ئەوان ووایان زانی بوو ئیێمە زۆر زۆرین بەو هێرشی کە لە پڕێکا بمان. ئەگەر ئاگرمان کردایێتەوە ئاگرەکەمان معلومبووکیوکوێیە دەرەکە و بۆ کافران کە ئێمە زۆر نین، ئەو کاتە کەشە بوون بۆ ئەوان ئاگەڕانەوە بۆمان. چەند حەکی وعاقل و دانا بووە. فال لە نگەر ئەو ئاگرە بکە وکرایێت و تا بەیانانی ئەووشەوە بەهۆی ئاگرەکان ئەو کەشە بوون کەچەەن یەکەن. یاعداد ودیان کەشە بوو بۆ کافران ئەو کاتە کافرانون. اما لدى زمان الرامان كردو داوش الخومان هذا بقرنو هرشان بو برن اكوتنا كمين اوتو شي مشكله كي غوري ابو بيغمر يخاص الله عليه السلام دس خوشي لي اكا ودس اكا بتكنين واصحابي كرام راح كيف فعلا اي عمر دس خوشي لي لما شابر توا عمر تازه مسلمان بو عالم دو جواب يا بيغمر يخاص اصلا بيشجيري اما كا وبيشجيري ايوان ناكا جوري نينكي بودرو سبيوزو مرتاحه بويك بيغمر خاص الله عليه السلام بيشتواني سمیان حساسە ئەی سمیان چی بوو؟ وڵی پێمەری خواستڵسەلمم بەلە گرانەوە ئیمامەتی بۆ ێمەکرد دەست نوێژە گەگررت و تێمەمەی کرد پ ئەمەری خواست لەلاڵ لە سمە فەرمی ئەم چی بووەمە ئەمرا فەرمی وڵی پێ ئەمەری خواست لەڵ لەوسلمم ئەم فترەیە کە من لە خزمتیجنەنابتا نوێژم کردووە و ایمانم هێناەوە بەیانیان لە مزگە و دانیین گۆ لە دەرسەکانی تۆگرین بەشی ئەوە لە ئایەتەکان کە تۆ بۆ ئەمە یخوێنین تۆ شارەزا بوو. راسك تشي بي لتوني هني لشم شم بو كلشم بو بياني كشو هواك زور زور سار هي اوانا بو انسان هربتواني اوكا او خويا منيش امدو آياتها تو افكرم آياتي صدو نوتو بينجي البقرو آياتي بسنوي النساء يا كم أنا فرمي ولا تلقوا بأيديكم إلى التهلكة بدس خطأ خوتان مخانا لا توا آية كتري جانا فرمي ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيمًا دستان نشه خودتان خوتان, خوتان مکوشن خواگان برحمه بوتان پیغمبری خواص صلی اللہ و سلم بزردخنه یکو دستخوشی لعمر کرد پیغمبری خواص صلی اللہ و وسلم برامبر به هر موقف یک بیدنگین وان بید دلیل اوشتا حلال بوی اگر انسان یک لشوین یا حتی جاری وی لشوین میوانی لمالک لشت گرانه بید ایتو ناکری لو مالی حالت کی طبیعت و داوی او بکیم. هەمام بۆگەرم کن و خۆمشۆم یا لە شوێنێ کا ساردە، هەتا لە کردوای خۆمانە شتێگە بوو جاران لە حوزی مزگەوتەکان ساڵیانشکاند و خۆیانەشت. ئیتر کابرااق تووشی نەۆشیە بوو. ئەمە چێفی بیلیەوەی کەکنۆژی بەیانەکەی نەڕوا بە جەماعات وسەماایە ساڵ بەندان بشتی خبکیتەننا ساڵەکەەوە چێت لەژگرانی خۆت دەکەی. چی پێویستەکە؟ کە ئەزانی بار و دۆخەکە نەخوازراوە جەوەەکە زۆر زۆر سااردە بەڵێ کە ئاو هەبوو. ناتانی تێم کەی بەڵام ئەگەر ئاوەکە کاتێک گوایە کە توانی بکاری بینێننی، بەڵام ئەگەرم نەخۆشیەکەم هەبێت نەخۆشیکی پێس لە دوکتەر توێتی نابێ ئەو بەکار بێنی یان کە شووەواەکە زۆ زۆر ساار بێت بە ئاویشێ بێ ئەتوانم دەستر نەگرم تێم بکەم. ئەها ئابریکڕی ئاس چوار مانگە مسلڵمان بووە بەڵام چۆن لەم ئاياتانە تێگەییوە کە ئەسحوی کرام ئەم ئاياتانە شانگی لێ بووە بەڵام لەمە تێ نەگەشت بوون.